بەبوونەی ڕۆژی جیهانی منداڵانەوە کۆمەڵگەی پزیشکی بەخشین لە گەرمیان باوکاری کۆمپانیای پدیاشۆر بۆ کەرتی تەندروستی بە ستافێکی تەندروستی خۆبەخشەوە پشکنینی تەندروستی و دابەشکردنی دیاری جۆربەجۆریان بەسەر ئەو قوتابیانەی کە لە پۆلی یەک بۆ هەشتی بنەڕەتین و پلەی یەکەمیان بەدەستهێناوە ئەنجامدا. زۆر سپاسی بەخشینەکەم کەم ئەهدییان داوا پێم و زۆر سپاسیانەکەم یەکەمیشم هێنا لە قوتابخانەی کە لاژم نیە. زۆر سپاسی بەخشینەکەم یارمەتیاندا. سپاسی دەستگای بەخشینەکەم دوای ئەوە ئێمە لە قوتابخانەدا پلەیەکەم ئامرەسێنا لە ڕۆژی جیهانی منداڵانە دەستگای بەخشین هات و چەند دیاریکی بە ئێمە بەخشی و چەند پشکنێکی بەبێ بەرامبەر بۆ ئێمە دانا. سوپاسی دەستگای بەخشینەکەم هیوای سەرکوتنیان بۆ دەخوازم. زۆر سوپاسی کۆمەڵگەی بەخشینەکەم بۆ ئەم دیاری و شتانە. سوپاسی دایک و باوکمەکەم چونکە یارمەتیمانیانە پلەیەکەمم بەدەستهێنا. لەگەڵ گرنگیدان بە چاودێری و خزمەتکردنی منداڵان لە هەمان کاتیشدا پێویستە ڕەچاوی باری تەندروستیان بکرێت وەک گەشەکردن و جۆری خۆراک. بۆیە لە ڕۆژی جیهانی منداڵاندا کۆمەڵگەی بەخشین بەم جۆرە چالاکیە ویستی هەموو ڕۆژەکە بەرزڕا بگرێت و خزمەتێکیش بە بواری تەندروستی منداڵان بکات. بۆنەی ڕۆژی جیهانی مناڵانەوە وەکو هەموو بۆنە و یادەکانی تر کۆمەلگای پزیشکی بەخشین ویستمان خزمەتێک بە مناڵانی یەکەمی دەفەری گەرمیان بکەین. بۆ بۆنەیەوە هەستاین بە دابینکردنی سەرووی سەد دیاری بۆ ئەو مناڵە یەکەمانەی کە ئەم ساڵ توانیویانە سەر ڕای هەموو ناڕەحەتی و بایکۆت و کێشەکانی بواری پەروەردە کە پلەی یەکەم بەدەست بێنن سەر ڕای ئەوەی کە ئێمە ئەو دیاریانەمان بۆ ئامادە کردوون هاتووین بە هاوکاری لەگەڵ کۆمپانیای پیداشۆرە ئەو جیهازەمان هێناوەتە ئێرە و پشکنینێکی زۆری بێبەرامبەر بۆ مناڵان ئەەکەین. ڕۆ ئێمە بۆنەی ڕۆژی جیهانی مناڵانەوە لە کۆمەڵگەی بەخشین ئێمە پێمان خۆش بوو جیهازێکمان هەیە و جیهازە ناوی ئین بەدی مەشینە بۆ گەشەی مناڵ تایبەتە بۆ ئەو مناڵانە کە کێشەی خۆراکیان هەیە کێشەی گەشەیان هەیە. پێمان خۆش بوو ئەمڕۆ بەشدار بێن بۆ ئەو مناڵانە کە یەکەمیان هێناوە بە تایبەت زیاتر لە کۆمەڵگەی بەخشین ئەو ئەنجامانە فەحز بدەین و ئەو ئەنجامانە و هەرچی کەم و کورتی هەیە لەو مناڵە ئێمە ئەتوانین بە چارتەیە بەو شێوەیە بۆ ئەو مناڵە دەربکەین و لە ڕێگەی ئەو چارتەیە ئەتوانین بۆ ئەو دایک و باوکانە باسی ئەو خۆراکانە بکەین کە بە تەندروستی ئەو مناڵە گەورە ئەبن پێی و پێی ئیستیفادە ئەکەن. منداڵان نەوەی داهاتوو بنیادی کۆمەڵگەن بۆیە باشبوونی تەندروستی منداڵ و پەروەردەکردنی دەبێتە هۆی کۆمەڵگەیەکی باشتر و بەرهەمدارتر لە داهاتوودا. پشتیوان وەنداوی، کەناڵی ئاسمانی پەیام، گەرمیان.